کانی کە لە دەوروبەری هەڵەبجەن و خودی هەڵەبجە و چۆن کار لەسەر فراوانکردنی با بڵێن پرۆژە خزمەتگوزاریەکان دەکرێت و کێشە و گیروگرفتەکانی کارەبای هەڵەبجە لە کوێدایە. ئەم بابەتانە گفتوگۆ دەکەین بە میوانداری زۆر بەڕێز سید سید قادر، بەڕێوبەری گشتی کارەبای هەڵەبجە، کە ڕاستەوخۆ لە ستودیۆی بەیانی کوردستان نیوز ئەمڕۆ میوانی ئەمن. کاک سید، سپاس بۆ ئامادەبوونی بەڕێزتان، بەخێراتین. زۆر سپاس. زۆر سپاس. هەڵبەتە لەگەڵ ئەوەی کە ڕەنگە کۆمەڵێک گیروگرفت هەبێت بۆ ئەوەی کە بتوانن کارەبای نیشتمانی پێویست بە هاوڵاتیان بگەیەنن، لەگەڵ ئەوەشدا لە هەوڵدان تەواوی ناوچەکان ڕووناک بکەنەوە. هەوڵەکان بە کوێ گەیشتووە و ئەو هەوڵانەی کە کاری لەسەر دەکەن خۆی لە چیدا دەبینێتەوە؟ زۆر سپاس. ئێمە ئەو هەوڵانەی کە دەیدەین بۆ ڕووناککردنەوە و گەیاندنی کارەبا بۆ هەموو ناوچەکانی با بڵێن گوند و شوێنە دوورەدەستەکانی پارێزگای هەڵەبجە، بەداخەوە با بڵێن ڕێنماییەک هەیە لە وەزارەتی کارەبا کە ئەو ڕێنماییە ئەتوانم بڵێم هەندێ ڕێگریمان بۆ دروستەکا، ئەویش ئەوەیە کە ئەبێ ئەو گوندە لە پێشا ئاوەدان بکرێتەوە ئینجا ڕەزامەندی ئەدرێ کە کارەبای پێ بگەیەنرێ، کە ئەمە پێچەوانەی ویستی خەڵکییە. خەڵکی ویستی وایە کە تۆ گوندەکەی بۆ ئاوەدان بکەیتەوە، کارەبای بۆ بەری، ڕێگە و بانوشتەکانی بۆ تەواو بکەی ئینجا وەکو ئەو بڕواتەوە ناوی. بەڵام ئێمە ئەگەر لە ڕێنمایەکانی وەزارەتی کارەبا بەداخەوە تا 5 خانووی بە تەواوی نیشتەجێی تیا نەبێ ئێمە ناتوانین کارەبای بۆ بەرین، کە ئەمە ڕێگریی گەورەیە، چونکە بەڕێوەبەری یەکە کارگێڕیەکان و با بڵێین مدیر ناحیەکان ئەوان پشتگیریەوە ناکەن کە ئەمە 5 خانووی تایە پێشەوەی کە کاتێ چۆڵ بێ. ئێستا توانم بڵێم زۆربەی ئەو گوندانەی کە لە دەوروبەری هەڵەبجان و ئاوەدانن بە شێوەیەکی فراوان ئەمانە کارەبایان بۆ ڕۆشتووە. تەنها ئێستا 5 گوند لە سنووری ئێمە کە هەندێ ئاوەدانی تێدا بێ کارەبای پێ نەگەشت بێ، کە ئەویش لەبەرەوە ڕێنمایە تا ئێستاش با بڵێن نەتوانراوە کارەبای بگەێنرێتێ. هەوڵیشمان بۆ ئەوانەیەوە هەمویان دەرخستیان بۆ ئامادە کراوە. گوندەکانیش بریتین لە گوندی گریانە و مۆردین و کۆساوا و بۆین و ڕێشاو و ئەمانە کە ئێستا هەمویان دەرخستیان بۆ ئامادە کراوە. ئێمە بەداخەوە ئەو پارەیە کە ئێمە دەسەڵاتمان بەسەریاشتیەوە توانین پرۆژەی پێ جێبەجێ بکەین 8% کۆکردنەوەی ئەو پارەیە کە خۆمان لە هاوڵاتیانی کۆکەینەوە. وەزارەت و وەزارەتی دارایی هیچ هاوکاریەکمان ناکا، یعنی تۆ بێ خۆت 100 ملیۆن کۆ بکەیتەوە اینجا یاڵن 8 ملیۆنی بکەی بە پرۆژە بۆ ناوچەکە و ناوچەی پارێزگای هەڵەبجەش بەداخەوە لە بەرەوەی کارگە و شوێنە پیشەسازی و شتە گەورەکانی نیە و بازرگانی گەورەی تیانە و بازاڕێکی ئەوتۆی گەورەی تیانە، داهاتی کۆکردنەوەی پارە لەو سنوورەی ئێمە تا ڕادەیەکی زۆر سنووردارە. لەبەرەوە داهاتەکانمان ناتوانین بە پێی ئەو داهاتەی کە خۆمان کۆیەکەینەوە بتوانین پرۆژەکانی خۆمانی پێ جێبەجێ بکەین. لەبەرەوە من بە سوپاسەوە بۆ جەنابی بەڕێوەبەری گشتی پارێزگای سلێمانی و جەنابی پارێزگای سلێمانی کە ڕەزامەندیان ناوە هەندێک لەو داهاتی خۆیان با بڵێن 5% ئەو 3% 8% یعنی بڵێن ئەگەر 8% بکەین بە 100% اینجا ئێمە 5% و 8% سلێمانیمان ئەیەنێ. بە سوپاسەوە کە توانین هەندێک پرۆژەی پێ جێبەجێ بکەین. بڕۆینەوە سەر ئەسلی مەسەلەکەمان، ئێمە ئەو گوندانەی کە ئێستا هەموویمان دەرخستەمان بۆ ئامادە کردوون، بە سوپاسەوە وامان کردووە یەکە کارگێڕیەکان ڕەزامەندی بن کە کارەبا بگەێنێتەوە گوندانە لە هەوڵی دابینکردنی پارەیانیان. ئێستا ئێمە بە پێی داهاتی خۆمان وا سوپاس بۆخوا توانیومانە پارە بۆ 3 گوندیکەیان دابین بکەین، بەم زوانە ئەخرێتە بواری جێبەجێکردنەوە. ئەوانی کەشیان لە هەوڵداین کە لە ڕێی وەزارەتی داراییەوە بتوانین ڕەزامەندی بەدەست بێنین. کاک سید، بەپێی ئەو دەرخستە و ئەو پلانانەی کە هەیە تا ئێستا چەند گوند کارەبای بۆ چۆ و چەندیش ماوە کاری لەسەر بکرێن؟ تقریبا بە دەقیقی نا، بەڵام هەموو گوندەکانی هەڵەبجەی کە ئاوەدانن کارەبایان هەیە، یعنی هەموو گوندەکانی دەوروبەری هەڵەبجە بە ناحیەی سیروانتەوە، بە ناحیەی بەمۆتەوە، بە ناحیەی بیارەوە، بە شارەدێی تەوێڵەوە، هەموو گوندەکانی ئەو سەرڕێگە و بانە هەمویان بە تەواوی کارەبایان بۆ ڕۆشتەوە. وەکو عەرزم کردی تەنها ئەو گوندانە ماوە کە زۆر لەسەر سنوورن، زۆر دوورن، پارێکی زۆریان پێویستە و ئاوەدانیش کەمیان تایە. کەمتر لە 5 ماڵی تایە بڕیارەکە. بەڵێ بەڵێ، ئەوانەی کەمتر لە 5 ماڵیشیان تایە ئێمە هەر دەرخستەمان بۆ ئامادە کردوون. ئیسە هیچ گوندێ نەماوە کەمتر لە 5 ماڵی تیا بێ و ئاوەدان نەبێ، یعنی کارەبای نەگەشت بێتێ. بەڵام ئەوەی کە کەمتر لە 5 ماڵیشی تایە ئەمانەن کە با بڵێن باسم کرد، ئەویش بەداخەوە حکوومەتی هەرێم لەمە تێناگا کە ئێمە ئەو گوندانەی ئێمە لەبەرەوەی هەموو جۆرە خزمەتگوزاریشی تیانە، خەڵک ناتوانێت بە 12 مانگە و با بڵێن بە هەمیشەی لەوێ جێگیر ببێ. کاتی زۆربەی گوندەکانی ئێمە با بڵێن کشتوکاڵین، ئەوانن کە لەو کاتی بەرهەمە کشتوکاڵەکانە ئەچنەوە بۆ لادێکانیان، خزمەتی کشتوکاڵەکانیان ئەکەین. کاتێک کە یەتە سەر وەختی خوێندن و خوێندنگە و ئەمانە لەبەرئەوەی خوێندنگەی وایان تیا نییە ناچارن بگەڕێنەوە بۆ ناو شار. باشە کاک سەید هەوڵەکان وەک باسی دەکەی هەمووی لە جێی خۆیەتی و پێویستی بە هاوکاری و لە هەندێک کاتدا ڕەنگە پێویستی بە پرۆژەی گەورە و ستراتیژی بێت. هیچ لێک تێگەیشتنێ یاخود بەڵێنێک هەیە کە ئەوەی پرۆژەی ستراتیژی لە هەڵەبجەش جێبەجێ بکرێت بۆ دابینکردنی کارەبا و ڕووناککردنەوەی زیاتری تەواوی هەڵەبجە و دەوروبەرەکەی؟ خۆی دوو جۆر با بڵێین هەوڵی دابینکردن هەیە. هەوڵی دابینکردن یەکەم گەیاندنی تۆڕی کارەبای نیشتیمانییە، یانی تۆ گەر کارەبای زۆر و زەبەنەش هەبێ ئەگەر تۆڕی کارەبای نیشتیمانی نەگەشتبێتە گوندەکەتان تۆ سوودمەند نابی. یانی ئێمە هەوڵەکانی هەوڵە بچووکەکانی وەزارەتی کارەبا یا با بڵێن بەڕێوەبەرایەتی گشتی کارەبای ئێمە بۆ گەشتنی گەیاندنی تۆڕی کارەبای نیشتیمانیە بۆ گوند و بۆ شوێنەکان. ئێمە چەندەها گەڕەک لە هەڵەبجەشا فراوانە بێ، چەندەها شوێن لە گوندەکانا فراوانە بێ، ئەمانە هەمووی ئێمە تۆڕی کارەبایان بۆ گەینین. بەڵام ئەگەر باسی هەوڵە گەورەکە بکەین، هەوڵە گەورەکە لە دەست وەزارەتی کارەبایە، لە دەست حکوومەتی هەرێمی کوردستانایە کە بتوانێت کارەبای پێویست، بڕی کارەبای پێویست بۆ شوێنەکان دابین بکا. ئێمە بەداخەوە ئێستا زۆر گلەییمان لەسەرە کە گوندنشینەکان ئا لەم کاتەیا کە کاتی ئاودێران و کۆتایی پاییزە و ئاو کەمە بێتەوە و خەڵک زۆر پێویستی بە ئاو هەیە، ئێمە ناتوانین هیچ بڕە کاتێکی کارەبا زیاو بکەین بۆیان کە هەموو دانیشتوانی گوندەکان داواکەن ئێستا کاتژمێر پێنجی ئێوارە کارەبایان یەتەوە، شەشی ئێوارە کارەبا داگیرسێنرێ بۆ گوندەکان، محاولە بکەن پێنج سەعات چوار کارەبا داگیرسێنرێ بۆی هیچ نەبێ یەک دوو سەعات فریای ئاودان و کاری کشتوکاڵی خۆیان بکەون. کە ئەمە لە دەسەڵاتی ئێمە نیە بەڕاستی زیادکردنی بڕی کارەبا هەوڵەکان پێویستی بە حکومەتی هەرێمی کوردستان هەیە پێویستی بە با بڵێین هەوڵی گەورەتر و زیاتر و فراوانتر و دابینکردنی پارەی زیاتر هەیە بۆ دابینکردنی بڕی کارەبای پێویست بۆ هاوڵاتیان لە هەموو کوردستانە نەک لە پارێزگای هەڵەبجە بە گشتی و لە پارێزگای هەڵەبجە لە بەرەوەی سنوورێکی کشتوکاڵیە زیاتر پێویستی بە ئاودان و ئاودێری هەیە خەڵک لە ڕێی بەداخەوە لە بە کەمبوونەوەی ئاوە بەهۆی کەمبوونەوەی ئاوەوە ئێستا خەڵک ناچارە لە ڕێی بیر و کارەبا و ئەوانەوە ئاودێری کشتوکاڵیەکانیان بکات. باش کاک سەید بە دیاریکراوی جگە لەم یەک دوو گرفتەی کە با بڵێین تیشکت خستە سەری و باست کرد دیارترین گرفتەکانی دیکە بۆ دابینکردنی کارەبا لە هەڵەبجە خۆی لە چیدا دەبینێتەوە؟ گرفتەکان تەقریبەن ئەتوانم بڵێم هەر لەوا خۆی بینێتەوە، یەکێکی تر لە گرفتەکان ئەوەیە کە بەداخەوە حکوومەتی هەرێم بە جددی نایەتە سەر خەت کە ئێمە بتوانین لە ڕێی ئێرانەوە کارەبا بگەینە هۆکاری ئەمە چییە؟ منیش دەتوانم بڵێم نازانم، یعنی ئەوەیە کە ئێمە داواکەین، ئێمە هەوڵێن، ئێمە هەموو ڕێگە و شوێنەکانمان با بڵێن و لە بارەی تەکنیکیەوە دیراسە کردووە، چونکە ئێستا خۆتان ئەزانن بەنداوێکی گەورە هەیە لە سنووری پارێزگای هەڵەبجە لە دیوی ئێران با بڵێن بەنداوی داریان کە بەنداوێکی گەورەیە توانای بەرهەمێنانی زیاد لە 270 مێگاوات کارەبای زیاوەی هەیە، یانی حکومەتی ئێرانی و خەڵکی کاربەدەستانی ئێرانی بە ئێمەیان وتووە کە ئێمە توانین بە ئاسانی کارەبا بگەینە سەر سنوور بۆ ئێوە و ئێوەش لە سەر سنوورەوەتان کارەبا بگەینە پارێزگای هەڵەبجە کە ئەمە لەوانەیە چارەسەرێکی زۆر باش بێ بۆ هەڵەبجە، بەڵام بەداخەوە حکومەتی هەرێم ئامادە نییە ئەو کارە بکا. باشە بابەتێکی دیکە هەیە زۆر جار با بڵێین لە دابین نەکردنی کارەبای پێویست چەنە لەوەی کە حکومەت هەنگاوەکانی هەنگاوی پێویست و هەنگاوی جدی نیە بۆ هەندێک کات ڕەخنەیش لە لایەنی هۆشیاری هاوڵاتی دەگرن بۆ بە فیڕۆدانی کارەبا ئەم هۆشیاری لەلایەن هاوڵاتیانەوە بەکارهێنەرانی کارەبای نیشتیمانیەوە چۆن دەبینن؟ لە دنیا زۆر با بڵێن پشت نابەسرێ بە هۆشیاری هاوڵاتیان. لە دنیا پشت دەبەسترێ بە یاسا و ڕێسا، یانی تۆ بێ لە ڕێی یاسا و ڕێساوە هاوڵاتی پابەند کەی بە جێبەجێکردنی یاساکانەوە، چونکە ناتوانی ئەمە ئەم ئەم هینە بڵێی، یانی تۆ ناچاری یاسایەک دابنێی بۆ ئەوەی هاوڵاتی پابەند بێ پێوەی. بۆ نمونە لە یاساکانی مرور هەموو کەس دەزانێ تۆ خراپە سەیارە لێ خوڕی مۆبایل بە دەستەوە بێ، بەڵام خەڵک مۆبایل بە دەستەوە گرێ. یاسا وای کردوە تۆ گەر پۆلیسێکی هاتوچۆ بوبینێ مۆبایلێک بە دەستۆیە لێ خوڕی زەرەری خۆشتە بەس ئەو هەر غەرامە بۆ نووسێ بۆ ئەوەی هینکەی لەبەرەوە ئێمە پێویستە یاساکانمان توند و تۆڵ بکەینەوە هەوڵەکانی وەزارەتی کارەبا بۆ ئەم قسەی جەناب ئێگەی دانانی پێوەری زیرەک بوو دانانی پێوەری زیرەک بەداخەوە من ناڵێم شکستی خواردووە بەڵام بە شێوەیەکی زۆر خاو و سستە ڕوا بەڕێوە دانانی پێوەری زیرەکە بواە پرۆسەیەکی زۆر خێرا بواە بۆی لە ماوەیەکی کەمە ئەنجامەکەی زۆر بە باشی دەرکەوتایە. یانی ئێمە بەداخەوە پێوەری زیرەک ئەو هەدەفەی خۆی بە باشی نەپێکاوە کە تا ئێستە با بڵێین هاوڵاتیان دڵی پێ خۆش کەن، زۆربەی خەڵک ئەبینێ ئەڵێ ساڵی پار کارەبا زیاتر بووە لە ئێستە، ئێوە پێوەری زیرەکتان دانا کوا؟ یانی ئەبێ خۆ بەلانی کەمەوە تۆ بڵێی پار توانیومە 14 سەعات کارەبا بەم بۆ نمونە لەم مانگی نۆیە ئێستا پێویستە تۆ بیکەی بە 16 سەعات بۆی بڵێ لە چاو پارە دوو سەعاتم زیاو کردووە بڵێ ئەم دوو سەعاتەش بەرهەمی ئەم پێوەری زیرەکەیە. بەڵام بەداخەوە ئێمە هیچ بەرهەمێکی پێوەری زیرەک بەڕاستی لەلای هاوڵاتی ڕەنگی ناوەتەوە، لەوانەیە لەبەرئەوە یەکێک لە هۆکانی ئەمە بێت کە جەناب تەیڵی. ئەگەر پێوەری زیرەک بە تەواوی کاری خۆی بکا و شێوەی دانی کارەبا، پارەی کارەبا بکرێ بە prepaid، بکرێ بەم شێوەی کە تۆ خۆت ناچار بی وەکو هەموو وڵاتێکی شارستانی و مۆدێرن خۆت ناچار بی بڕی کارەباکەوە بکڕی و سەرفی بکەی. ئێستا وەکو جەنابتان ئەزانن، وەکو زۆربەی کۆمەڵانی خەڵکی کوردستان ئەزانێ، بۆ نمونە کارەبای مۆلیدە لە زۆربەی city یەکانا تۆ خۆت ئەچی ئەیکڕی، کە تەواو بوو خۆی تەواوە بێ تۆ ناچاری بڕۆی بکڕی. یانی بێ تۆ شێوازێ بدۆزیتەوە ئەو شێوازە هاوڵاتی ناچار بکا خۆی پابەند بێ بە ڕێنمایەکەوە نەوەکو لێی بپاڕێیتەوە بۆ ئەوەی پابەند بێ بە ڕێنمایەکانەوە. باشە کاک سەید لە ئێستادا کاژمێرەکانی پێدانی کارەبای نیشتیمانی لە هەڵەبجە و دەوروبەری جیاوازی هەیە بۆ نمونە لە ناوچە دووردەستەکان کارە پێدانی کارەبا زیاتر بێ یا کەمتر بێ یاخود هەر وەکو سەنتەری هەڵەبجە یەک کاتژمێری پێدانی کارەبای نیشتیمانی هەیە؟ ئەبێ پێویستە بۆ ئەم وەڵامی ئەم پرسیارە ئەوە ڕوون بکەمەوە کە کارەبای هەرێمی کوردستان کۆنترۆڵێکی ناوەندی هەیە، ئەم کۆنترۆڵ ناوەندییە هەر پارێزگایەک بە پێی ئەو test load ەی کە کاتی خۆی لە ساڵی 2017 کراوە، بەداخەوە کە ئێمە لە 2017 تا ئیستا test load مان نەکردووە، test load یش ئەوەیە کە بەرنامە بە بەشە کارەبای هەر پارێزگایەک بە جیا بدرێ بە پارێزگاکە خۆی و پارێزگاکە خۆی سەرپەرشتی دابەشکردنی بکا. ئێمە لە ساڵی 2017 کە پارێزگای هەڵەبجە هێشتا نەبووبوو بە پارێزگا و ئیدارەی سەربەخۆی ڕاپەڕینیش جیا نەبووبووەوە، پارێزگای هەڵە سلێمانی بەشە بەشە کارەبای پارێزگای هەڵەبجە و پارێزگای سلێمانی و یەکەی سەربەخۆی ئیدارەی ڕاپەڕینیش هەرسێکی بەیەکۆیە. هەرسێکمان 28.8% ی کارەبای هەرێممان هەیە. ئەم 28.8% هەتا ئەمڕۆش بە سوپاسەوە بەڕێوەبەرایەتی کۆنترۆڵی سلێمانی سەرپەرشتی ئەم دابەشکردنی ئەم 28.8% ەکە و عەدالەتێکی زۆر هەیە لە بەینی ئەم شوێنانەی کە سەر بەم سێ پارێزگایەن، بەڵام جیاوازی هەیە لە دابەشکردنی کارەبای ناو شارەکان و گوندەکان. لەبەرئەوەی گوندەکان وەکو جەنابتان ئەزانن و کۆمەڵانی خەڵک ئەزانێ کە نەتوانراوە مۆلیدەیان بۆ دابین بکرێ، لەناو شارا سوپاس بۆ خوا توانراوە مۆلیدە بۆ زۆربەی گەڕەک و ناوچەکان دابین بکرێ، لەبەرئەوە بەرنامەی گوندەکان جیایە، بەڵام بەرنامەی ناو شاری ڕانیە، ناو شاری سلێمانی، ناو شاری هەڵەبجە، ناو سەنتەری قەزاکان با بڵێین هەمووی وەکو یەک وایە، بەڵام بەرنامەی گوندەکان جیایە. بەرنامەی گوندەکان وەکو عەرزم کردن بۆی شەو بتوانین کارەبایان بۆ دابین بکەین لە سەعات شەشی ئێوارە یەتەوە بۆ چواری بەیانی، نیوەڕوانیش سەعات یانزە بۆ دوو کارەبایان ئەدرێتێ هەمووی وەکو یەک وایە. ناو شاریش ناتوانی تۆ تەحدیدی کەی بە تەواوی چەنە، بەڵام ئەتوانی بڵێی عەدالەتێک هەیە، هاوسەنگییەک هەیە وەکو وەکو عەرزم کردن لە بەینی ئەم سێ ئیدارەیە و بە ڕێکوپێکی دابەشەکرێ و توانای بەرهەمێنان چەند بوو ئەوەنە کارەبا ئەدرێ بە هاوڵاتیان، بەداخەوە کە ئیسە توانای بەرهەمێنان لە ئاستێکی پێویستا نیە و خراپیشە. خواستی هاوڵاتیان پڕ ناکاتەوە. خواستی هاوڵاتیان پڕ ناکاتەوە، بە نیوەش پڕی ناکاتەوە. زۆر سپاس بۆ ڕوونکردنەوەکان، زۆر سپاس بۆ بەڕێز سەید سەید قادر بەڕێوەبەری گشتی کارەبای هەڵەبجە کە لەم بەشەی بەرنامەی بەیانی کوردسات نیوز میوان بوون.